چەند قەولێک لەسەر ئەمە هەیە. یەکەم کە ئەوترێ ئەسڵی تەشەیوع بریتیە لە جوولەکە، واتە دید و تێڕوانینی جوولەکەیە کە شیعی دامەزراندووە، بەڵام وەکو هەموو شتێکی تر لە فکرمان بێ کە ئێستا هەندێک موسڵمان بڕان بە دیموکراسیەکە هەیە. خۆ ناڵێن غەرب ئەم ئیسلامیانەی دروست کردووە، ئەم ئیسلامیانە هاتوون شورا لە ئیسلاما هەیە، لەسەر شوراکە هێناویانە بۆ مەسەلەی دیموکراسی و پەرلەمە. ئەوانەی زاهد بوون و حەزیان لە زوهدی دنیای و خۆشەویستی خوای گەورە و ئەمانە بوو، ئاسان لە زوهدەکەی حەسەنی بەسری و هاتن بۆ تەسەووفێکی هندستانی یا تەسەووفێکی فەلسەفی استشراقی. بۆیە ئەساسیاتێک لای خۆمان ئەبینن هەیە، لە ئەساسی ئەمە هەیە ئەنجا دێنە سەر ئەو حوبی خۆشەویستی ئالوبەیتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام شتێکی سروشتیە لە هەموو مسلمانانە هەیە، بەڵام ئەمە دەواازەیەکی چاک بوو بۆ ئەوی شیعە بێتە ناویە ببێ بە شیعە فارسە دۆڕاوەکان بە دەوڵەت و حەزار و دید و تێڕوانین و تەفکیر و فەلسەفەیانەوە بێن لێرە خۆ بشارنەوە هەتاوەکو تەشەیوعەکە ئەکەنەوە بە ململانەی فارسی. لە جوولەکەیەتیەکەش بە هەمان شوێ کە مەجالاتێک هەیە، یعنی ئەم قدرەتی وەرگرتنی هەیە، وەکو چۆن عەلی شەریعەتی پێڵێ ئیستحمار، یعنی قابلیەتی ئیستحمار، یعنی قابلیەتی بەکەربوون. مالک بن نەبی مفکری جەزائیری ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ قابلیەتی ئیستعمار. لا طبعا لە هەولێر فەرق نییە، هەم بۆ ئەویان بڵێ ئیستحمار و ئیستعمار هەردووکی هەردوو لاگرێتەوە. مالک بن نەبی ئەڵێ قەومێک گەلانێک کە خۆیان قابلیەتی ئیستعماریان تیابێ، ئیستعمار باش قبوڵەکەن وەکو میلەتی باشووری ئێمە بە احتیلالیانەوە ئازادکردنی عێراق، ئێستا ژوای پێڵن قابلیەتی ئیستعمارەکەیان زۆر بێگانە پەرستن. لە بەرامبەرە مەسەلەن ئەبینی ئەمیشیان ئیستحمار لە ناو شیعەیە ژیاوە، یعنی سەیرەکە چەند ئیستحمارەکە چەند بە قووەتە لە ناویە. بۆیە ئەم قابلیەتی وەرگرتنی ئەفکار کە ثەوابیتی خۆی نییە ئاسان وەریەگرێ. هەروکوتمی مسەلەسی بەرمۆداک لە سەردەمانی 1200 ساڵ لەمەوە پێشیشە، دوای شەهیدبوونی سەیدنا عەلی و سەیدنا حوسەین و چەوسانەوەی ئالوبەیتی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لەسەر دەستی ئەمەویەکان، چەوسانەوەی ئومەتەکەش بەگشتی ئومەتەکە هەمووی ڕقی لەوان بوو، لەبەرەو سۆزیشی بۆ ئەمان زۆرترە جوڵە، بوو بە دەواازەیەک بۆ ئەوەی کە ئاسەوارەکانی عەبدوڵای کوڕی سەبە و ئەوەی کە ئەیوت تەئسیراتی بێتە ناو تەشەیوعەکە، وەکو ئێستا کە ئەیبینی. یەکەمین شتێک کە لە ئیبن سەبە ئەوە بڵاو بووە سێ شتە: دەق، وەصیە، ڕجعە. وتیان عەلی کوڕی ئەبی طالب بە پێی دەق، بە پێی ڕیوایەتی حەدیث تەثبیت بووە لەوەی کە دوای پێغەمبەر صلی الله عليه وسلم کەس نابێ بە خەلیفە ئیلا عەلی کوڕی ئەبی طالب نبێ، هەر کەسێ بوو بێ بە خەلیفە یعنی خلافەتەکەی زەوت کردو. دووهەم باوەڕیان بەوە هێنا، یعنی وتیان عەلی کوڕی ئەبی طالب ئەگەڕێتەوە لە دنیایە پێش قیامەت ئەوانە زیندووە کاتەوە بۆی محاسەبەیان بکە و محاکمەیان بکە، پاشان بیان سووتێنێ ئەحکامیان لەسەر تەطبیقکە. و باوەڕیشیان بەوە هەبوو کە جگە لە دەقەکە ویلایەتی عەلی کوڕی ئەبی طالب شتێکە کە ئەبێت تەثبیت بووە کە لە دوای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام ئەو و ئەولادەکانی ئەو هەموو ئەبن بە خەلیفە، ئەمەش ئیمامەتێکێ. ئیبن سەبەی ژوتمان کە جوولەکەیکی یەمەنیە و ظاهرن خۆی وا دەرخست کە مسڵمانە و ئیتر وردە وردە لەو سەردەمی دوای عەلی کوڕی ئەبی طالب و دوای ئیمام حوسەین و دوای ئەوانە لە زۆربوونی مەزاهیبەکانی ترە ئەم تەشەیوعەش بوارێکی ئاسانی بۆ کراوە، یعنی وەکو بازنەیەکی کراوەی هولامی نەرم ئاسان شتی تێدا خڵە بوو، ئەمانەش ئاسان هاتە ناو ئەمەوە. ئەبینین ئەو زانا بەرزانەی وەکو قومی، نۆبەختی، کەشی کە هەمویان پیاوانی زەمانی بۆیهیەکانن هی فارس، هەرسێکیشان تەبەن هی فارسن. هەموو ئەمانە کە لە زانا گەورەکانی کۆنی شیعی ئەو سەردەمەن وردە وردە ئەم شتانە تەثبیت دەکەن. هەندێکیان ناڵێ لە جوولەکە وەرگیراوە، هەندێک ئەم شتانە بە ڕیوایاتی تری داهێنراوی خۆیان تەثبیت دەکا کە ئەمانە لە تەشەیوعەکەیە هەن، ئەمانە ڕوکنی تەشەیوعەکەن. هەندێکی تریش باز لەوەکەنەوە بەڵێ عەبدوڵای کوڕی سەبە
كاريگەری لەسەر مەزهەبەکە هەبووە و طائفەی سەبەئیشە ئێمە طائفەی سەبەئیەکە نین کە ئەسڵیان جوولەکەیە بەڵام متەئەسیریشن بوو. بۆیە لە کتێبی ئەمسیانەی کە باسم کرد لە هی قومی وەکو مەقالات والفرق لە لاپەڕە 20 و نۆبەختی لە کتێبی فرق الشیعە لە لاپەڕە 22 و هەروە ئەلکەشی لە ڕیجال الکەشی لە لاپەڕە 180 هەمویان باس لەمە ئەکەنەوە کە ئەڵێن شیعە ئارایی طبعا ابن سەبەئیان وەرگرتووە و بووە بە یەکێک لە قسەکانی ئەو بووە بە ئوسوڵی یە بنەمای مەذهبی شیعەکە قال و ئەمە وتویان ئەم سیانارسێکیان لەم شوێنی ئیشارەتم پێدان فمن هنا قال من خالف الشيعة إن أصل الرفض كان مأخوذا من اليهودية. لم ڕوانگەوە بوو یا لەم لایەنەوە بوو کە ئەوانەی کە پێچەوانەی شیعەن وتیان ئەسڵی ڕافزێتی ئەسڵی تەشەیوع بریتیە لە ئەوانەی کە لە جوولەکەەوە وەرگیراون. ئەمە بەو اعتیباری کە لە عەبدوڵای کوڕی سەبەئەوە وەرگیرا. بە اعتیبارێکی تر ئەوەیە کە نێوانی دید و تێڕوانینی شیعە و دید و تێڕوانینی دینی یەهودی زۆر لێکچوونیان لە یەکترا تەنانەت لە ممارەسە شایەکتریان هەروەهایە. ئەوەی کە تێکەڵ بە جوولەکە بوو بێ صیفەتی جوولەکەی زانی بێت دوای لە ئێران ژیابێ لە ناو شیعە ژیابێ هەست پێەکە کە تەنانەت لە ممارەسەکردن لە قسەکردن لە ڕەفتارکردن لە قین و بوغزێکی شاراوە لە ترسنۆچی و دەرنەبڕینی ڕەئیەکان دوای لە دیکتاتۆری و دڕەندەیی دوای ئەوەی دەسەڵات دەگرێتە بەردەست هەردوو لایەن صیفەتەکانیان وەکو یەک وایە تەنانەت لەم سەردەمەش.